لە زمانی عەرەبییا موهیمەکە لەمەیایە کاتێک کە ئەمە پێی ئەوترێت جذر الکلمە، تەماشای قورئان ئەکەین بزانین جذری کەلیمە چۆن بەکار هاتووە لە قورئانا. ئاخۆ بزانە سبحان اللە 34%ی جذری کەلیمەی عەرەبی بەکار هاتووە. سێ قاموسی گەورەی زۆر مەشهور مەسەلەن لیسان العرب 4,026,000 کەلیمەی تیایە. یەکێکی تر هەیە ناوی تاج العروسە هی زوبەیدی. یەکێکی تر هەیە ناوی صحاح اللغەیە. ئەم سێ موعجەمە گەورەترین و مەشهورترین و ڕاستترین فەرهەنگی زمانی عەرەبین. ئەم سێ بکەین بە قیاس و بێین تەماشا بکەین بزانین کەلیماتی قورئانی لێرە چۆن بەکار هاتوو. قورئان 34%ی ڕیشەی کەلیمەکانی عەرەبی وەرگرتووە، 34%. نووسەر نییە لە جیهانە بتوانێت 5% بۆ 6% زیاتر بەکاربێنێت لە نووسینەکانی. کێ کتێبی زۆر نووسیوە ئێستا؟ بۆ نمونە سەید قوتب زۆری نووسیوە. وەرە هەموو فی ظلال القرآن بێنەرەوە، هەموو کەلیماتەکان کە بەکاری هێناون ڕیشەکانیان 5% تێناپەڕێت لەگەڵ هی زمانی عەرەبی، لەگەڵەوە کە ئەو ئەدیبێکی زۆر لێهاتوو، یا عەباس مەحمود العقاد، یا بارودی وەکو شاعیر، یا ئەحمەد شەوقی، یان حافظ، یا هەر کەسێکی تر. ئەنجا وەرە بۆ زمانی تریش، وەرە بۆ سەعدی شیرازی، وەرە بۆ حافظی شیرازی، وەرە بۆ پەروانەی اعتصامی، هەر کەسێک لەوانە ئەبینی بەکارهێنانی شعریان وهایە. وەرە بۆ عەبدوڵڵا پەشێو، بۆ شێرکۆ بێکەس، بۆ هەر شاعرێکی تر لە شاعرە گەورەکان و مەشهورەکانی کوردی بگەڕە کەلیمەکان کە بەکاریانە ناو چەند کەلیمە لە چاو فەرهەنگی زمانی کوردیە. فەرهەنگی زمانی کوردیش هەمووی نەنووسراوەتەوە، چونکە ئێمە وەکو لیسان العربمان نییە، وەکو خەلیل بن ئەحمەد الفراهیدی 15 مجلد بەس هەر ئەلفە، ئەوەی کە نووسیوەتەوە 15 ملیۆن کەلیمەیە، چونکە نیزامێکی بەکارهێناوە پێڵەن تەقلیبات، مەسەلەن کەتەبە ئەنجا ئەڵێ تەبەکە، ئەنجا کەبەتە، ئەنجا کە تەبەکە و هەروەها بەکاری هێناوە، ئەنجا چەند معانی تریان لێ بێت.